گومانی تێدا نییە ئێمە بمانەوێ هەر هەنگاوێک بنێین دەبێ بناغەی ئەو هەنگاوە بریتی بێ لە ئاشتەوایی، تەبایی نێوخۆ، پێکەوە ڕاوێژکردن، یەکدی بە هەند هەڵگرتن و بێگومان بە هەمومان پێویستیمان بە یەکدی هەیە و هیچ کەس نابێ وا بیر بکاتەوە کە بێنیازە لەوانی دیکە. هەستکردن بە بێنیازی بەرامبەر بەوانی دیکە و هەستکردن بەوە کە بۆ خۆت بەسی بۆ خزمەت ئەوە بەڕاستی ئەوەیە کە قەیرانەکانی زۆر قوڵ کردوێتەوە و هەتا ئەو عقلەتە دەبێت لابەرین ئەوەی بێنینە جێکەمە پێویستیمان بە یەکدی هەیە و بە هەمووان دەتوانین خزمەتی ئەم وڵاتە بکەین. ئومێد هەیە گەر ئیرادە هەبێ وەختمان بەدەستەوە ماوە چەند کاتمان زۆر لەدەست داوە بەڵام کاتیش بەدەستەوە ماوە و ئومێدیش هەیە چونکە شتەکە لێمان عاسێ نەبووە واتە بەدەست خۆمانە بەس بەرژەوەندی گشتی و حیزبی و تەسک وەلا نین و بەرژەوەندی گشتی زاڵکەین هەموو شتێکمان پێ دەکرێت. پێم وا ئەوەی کە لەسەر دەستی وی شکاوە دەبێ ئەو چاکی کاتەوە. لە کوێ شکاوە؟ لە هەولێر شکاوە بە ڕوونی پارتی بە تایبەت کاک مەسعود. پێمان گوجاوەنی ئەوە تا پێ دەگەێنین ئەوە ڕەنگە جاری دەیەمینیش بە دەیگەێنین بە تاکید دەست لە کوێشکا دەبێ لەوێ هەڵبەسترێتەوە گرفت لە کوێ دەبێ لەوێ چارەسەر بکرێ لە دەستی کێشکاوە دەبێ ئەو زیاتر هیمەت بکە.